بۆ ئەوەی هەستینەوە لە ڕووی دەروونیەوە هەرێمی کوردستان زەرەرەکە لە نیوەی بگەڕێتەوە، چیدیکە خراپتر نەبی لەوەی کە هەیە. یەکەم شت ئەوەیە کە پێویستە ئەوانەی دەسەڵاتدارن لە هەرێمی کوردستان و بەرپرسن لەم ڕووداوانەی کە ڕوویاندا هەست بە غەڵەتەکەی خۆیان بکەن و دانی پێدا بێنن و تەحەمولی مەسئولیەتەکەی بکەن و ئامادەیی دەرببڕن کە ئەوان ئامادەن بە نەوعێکی کە ئیش بکەن ئەو جارەی. ئایا هەستتان پێ کردیە هیچ شتی وا ڕوویدابی؟ هەست دەکەن سەرکردەکانی بەرپرس لەو نسکۆیە خۆیان پێ غەڵەت بی؟ هەست دەکەن ئامادەنە وەکو هەر بەرپرسێکی وڵاتانی دنیا کە ئەگەر غەڵەتەک ڕوویدا لە وەزارەتەکەی خۆی ئیستیقالە دا دەرێ کاکە ئەمن تەحەمولی مەسئولیەت دەکەم و دەبوایە ئەو شتە ڕووی نەدابا؟ ئامادە نین تەحەمولی مەسئولیەت بکەن. هەست دەکەن ئامادەییان تێدابی بە نەوعەکی دیکە ڕەفتار بکەن ئەو جارێ مڕازعەکی خۆیان بکەنەوە بڵێن کاکە حزبەکانی کوردستان، خەڵکی ڕۆشنبیر، هاوڵاتیان ئەنگۆ زۆرتان گۆت، ئەو جارێ گوێ لەنگۆ ڕادەگرین وەرن پێکەوە چ باشە با ئەوها بکەین. تا ئێستا پەیامەکی ئەوهامان وەرنەگرتیە لە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان کە بڵێن کاکە ئەمە عیبرەتم وەرگرت، دەرسمان وەرگرت، ئامادەین بە نەوعەکی دیکە ئیش بکەینەوە جارێک وەرن بێکەوە بکەین. تا ئێستا هەستمان بەوەی نەکردیە بەداخەوە. هەتا ئەوەش نەکرێ پێم وایە هەموو هەنگاوەکانی دیکە سەرکەوتوو نابن. نازانم سیاسیەکانی کە ئێستا دەسەڵاتی کوردیان بەدەستە لە چیان کم بوو؟ تەجروبەیان کەمە؟ هەموویان لە منداڵیەوە لە ناو شۆڕش و کوردایەتی دانینە؟ هەموو نەوعە زروفەکیان نەدیتیە؟ باشە نەگەڕاون لە دنیای وڵاتانیان نەدیتوە؟ هەموو دنیای نەگەڕاون، پاسەپۆرتی چەند وڵاتیان لە ژیرفان ئێستاکە. مستەشاریان کەم بوون؟ نا، بەڵام بەڕاستی لە سیاسەتیان نەزانی. یەعنی ئێمە کۆمەڵی ئیسلامی کە هیچ مستەشاری دەولی و شتیشمان نییە، بەڵام خوای گەورە هیدایەتی داین تێبگەین کە ئەو شتە بەو نەوعی غەڵەتە. باشە چۆن تێنەگەیشتی کە ئەم شتە غەڵەتە، ئەمە کارەسات دروست دەکەی، هەموو دنیا پێی گۆتی، ئێستا بە چ حەقەک دەرێی ئەمریکا خیانەتی لێ کردین؟ وەڵڵا بابە خیانەتی لێ نەکردی، لۆ ئەمریکا پێی گۆتی بڕۆ بیکە، هەرچی بوو لەسەر من؟ ناوەڵاهی دڵسۆزانە گۆتی مەیکە، غەڵەتە، ئەوەی هەشتە لە دەست دەدەی، لەگەر دانیمە، ئێستا حەق نیە گلەی لە کەس بکەی، تەنها گلەی دەبێ لە خۆت بکەی. بۆیە هەنگاوی یەکەم بەڕاستی کە بەداخەوە تا ئێستا نەیان ناوە، داننانە بەوەی کە ئەوان بەرپرسن لەو ڕووداوێک کە ڕوویدا و ئامادەی پیشان بدەن کە تەحەمولی مەسئولیەت بکەن و هەرچی پێویست بی ئامادەن بیکەن بۆ ئەوەی زەرەر لە نیوە بگەڕێتەوە.